بەڕێز بەخێر بیت. بۆچی کچی خۆت بە دەستی خۆت بردوتە بۆ ماڵی برات کە کچی تۆیە و ئەبێت تو بەخێو بکەیت؟ ئەی مەوزوعەکە ئەوەیە ئەوەندە باب دەدرێ لە بەهەندێ. مەوزوع چۆنە پێم بڵێ. وەڵاهی ڕازی لێ دەکەم. مەسەلەکە چیە تو پێم بڵێ. وەڵاهی مەسەلەکە چیە لەو گۆڕی کە دەکا خەسووم ڕشی لەو مندارە دەدرێ ئەوە بەمە ناچی لەمە نییە لەکنەمە بەخێو نەکرایە و درمان لۆی ناچی عەزمان لێ نییە بیبینی ڕکیان لێ دەبتەوە. بۆچی لە لای تو بەخێو نەکراوە لە لای کێ بەخێو کراوە؟ ئەوە بیدایەتەکەی دوانە بوون ئەوانە جمکە بوون وەزعی باش نەبوو ئەو کە لە دایک بووینەوە وەزعی باش نەبوو. مەبەستت تەندروستی ئەو باش نەبوو؟ بەڵێ ئا تەقریبەن 10 ڕۆژ 12 ڕۆژ لە خەستخانە لە ناو شووشەی ماوە دوایە دکتۆر گۆتی بیبەنەوە بە تەمای خوای ئەگە بەشینگۆ بی ئەوە هەر لۆنگۆی ئەگە ناش ئەوە هیچ دوایە وەزعی باش نەبوو دامانە ئافرەتەشی 4 ساڵ بەخێوی کرد پاش 4 ساڵەکەی دوایە لۆی هیناینەوە. ئەو ئافرەتە کێ بوو؟ ئەو ئافرەتە خوشکی زاوایەکمان بوو. باشە خۆت نەتوانی بەخێو بکەیت بۆچی خۆت بەخێون نەکرد؟ وەڵاهی ئەو کاتەی کە لە دایک بوو یانی تازە 2 ڕۆژ بوو 3 ڕۆژ بوو لە دایک بوو هەر لە خەستخانە بوو کە هاتەوە داکی گۆتی ناتانم هەردووکیان پێکەوە گۆتی دەمریتن. باش دوای ئەو کە کچی خۆت هێناوە بو ماڵەوە بۆچی ئێستا وایە قەت لە خۆت نەپرسیوە بۆچی جەستەی ئەم کچەم ئاوا بەردەوام ڕەش و شینە بە چەقو لێدراوە ئەو ئەڵێ من لە بێتونیش فڕێ دراوم بەردەوام لێ ئەدرێ برسی ئەبێ خواردنیان نادەنێ قەت لە خۆت نەپرسیوە لە کچی خۆت نەپرسیوە؟ بەڵێ ناوێری هیچ شتەکم بۆ بڵێ. ئێ ئێ خۆت نابینیت؟ با من ئێستا ئەوێ ڕۆژێ چووم لە حەمامێ سەریم بۆ چاکرد تەمەشام کرد گۆتم ئەوە چیەوە گریا تەمەشای داکی وانی دەکرد دەگریا گوتم پێم برێ چیەوە گۆتی نازانم ئەمیش چەکم لە داکی ڕاکشا گوتم ئەگەر ڕاستیم پێ نەرێن دەتان کوژم گۆتی ئەوە لە مێژەوەیان لێ کردیە گوتم کێوە لێ کردیە گۆتی داپیری وەی لێ کردیە. باشە دوای ئەو؟ دوای ئەویش گۆتم ئەو منداڵە گوتم ئەم دەیدەمە قانوون با لۆ خۆی حەقی ئەو منداڵە وەرگری لێتان. باشە شتێکت کردووە؟ بەڵێ. شتێکت کردووە ئەڵێ ئەیدەم بە قانوون شتێکت کردووە هەنگاوێکت هاوێشتووە لەسەر ئەو شتەیە؟ وەڵی قانوون هیچی لۆ نەکردم. بۆچی سکاڵا تومار کرد لە شوێنێک؟ بەڵێ چوومە مەخفەری گۆتی ئەوە ئیشی من نییە بڕۆ توندوتیژی گۆتم ئاخ ئەوە منداڵە گۆتم توندوتیژی چی خۆ من ناچم ئەوەی بکەم گۆتم ئەو منداڵە حەقی خورایە لێیان دایە ئەوتە تەعزیب درایە حەزم لێیە حەقی لۆ وەگرم گۆتیان ئەوە ئیشی من نییە ئەمنیان بەڕێ کرد. باشە ئێستا کچی خۆت لەلای برای تۆ ئەژیێ؟ لەلای تۆ نییە؟ بۆچی لەلای تۆ نییە؟ پێرێ بردمە کنیان داوایان کرد گۆتیان با لێرە بی هەتا چارەکی لۆ دەکەین. یانی ئەترسن تۆ ئەترسیت لە ماڵەوە بێ لەگەل دایکی و داپیری بێ؟ بەڵێ ئەرێ وەڵایی ئەمن سیقەم پێیان نیە لەلایەکیش شتێکی وا دەڵێن یانی بەڕاستی بۆنی خینی لێ دێ دەنێنەوە ماوەشکە گەورە دەبی سەرمان شۆڕ دەکا ئاخە ئەو منداڵە ئەگەر بەخۆیان لە ماڵێ فێری نەکەن ئەو مندالە هیچ غەڵەتیەکی لێ ڕوو نادا. باشە کاکە گیان تو پێش ئێستا پێش بەرنامە بە ئێمەت وت کە ئەم کچە کاتێک کە برسیا بوو نانیان نەدایە شتێکی تریان نەدایە پێم بڵێ ئەوە چیە؟ بەڵێ خێواکیان دەدایە. بۆچی ئەوە چیە؟ ئەوە داپیری خێی دەدایە من ڕۆژێکی تاقیبم کرد ئەو منداڵە کە هاتەوە ژۆرێ دەگریا وتم ئەوە چیە دری هەر دەچوو. تەمەشام کرد خێیان دابووی. لەگەڵم بمێنە سپاست دەکەم.